پاکیزە مەحمود مەنسورە، خەڵکی گوندی تەبەسپیم، بەر شاڵاوی ئەنفال کەوتین، حەوت مانگ و 18 شەو لە نگرە سەلمان بووین گەڕیاینۆ، ئەوەی یەعنی ئیتر تەمەنم هەتا دە ساڵ بۆ نۆ ساڵ دە ساڵ ئەو ناوە ئەبووم، ئیتر پاش و پێش یەعنی گشتم وەبیر نایە بزەبت بێژم لەوێوە دەرچووینە تا گەیشتینەتە نگرە سەلمان ئاوا ئەوەی لە بیرم بێ و ها لە پێش چاوم و یەعنی این بۆ لە بیرم ناچێ قەتعەن ئەوانە. یانی هەنێ تەعدا و شتمان لێ کریا ئەوانەم قەت لە بیر ناچێت ها لە پێش چاوم لە نگرە سەل ئێمە کاتێ چوون بۆ نگرە سەلمان یەکەم جا لە هینۆ بارکراین لە ملە سوورەوە بارکریاین بارکراین بۆ قۆرەتوو شەوێک لە قۆرەتوو بووین لە قۆرەتوو بریاین بۆ تۆپزاوە لە تۆپزاوە وابزانم دوو شەو لەوێ بووین شەوێک و دوو شەو لەوێ بووین گشتیان ژن و پیاو ئەو خەڵکەیانە گەشت کردە ساحەیە گەورە کردیانە چوار بەش و ژن پیر وەجیا، ژن گەنج وەجیا، پیاو پیر وەجیا، پیاو گەنج وەجیا، کردیانە چوار بەش و ئێمە هەر ئەو ڕۆژە باوکمان بینی، ئیتر باوکمان نەبینی. ئیتر ئێمە بار کریاین، بار کریاین مەدەیە زۆر و سیارەی قەپات بریاین، هیچ نەمازانی کوێ کوێیە. مەدەیە زۆر ڕۆیشتین، نازانم چەند سەعات بوو. دوایی دامانیان گرت لەناو دارستان و باخ و هینەکا و وتیان ئەمە هینە دبزە. دوو مانگ لە دبز بووین. دوای دوو مانگ کە بار کریاین هەموو سەیارەی قەپات هەمان شت بار کریاین بریاین بۆ نگرە سەلمان ئەویش مەدەیە زۆر و تەقریبەن 17 18 سەعات ئێمە ناو سەیارا و ناو شارا سوڕ دریاین چی شارێ سوڕمانیان داوە گەیشتینە نگرە سەلمان شەو بوو گەینە نگرە سەلمان بردمانیانە لۆفەیەک و نە کارەبای بوو نە ئاوی بوو خۆڵە پەتانیەک و حەتا ئەژنۆی زەلام خۆڵی خۆڵی تیاو ئیتر دوو شەو لیا بووین وە بێ ئاو وە بێ کارەبا وە بێ حیچ دوو شەو لیا بووین دوا سێ شەو دوای سێ شەوەکە هاتن کارەبایان بۆمان کردووە و ئاویشیان هاورد بۆمان هەر لەو لۆفەوە تەقریبەن دوو مانگ لەو مانگێک دوو مانگ لەو لۆفە بووین ئیتر تادایە زۆر ناخۆشیان لێمان نەکرد ئاویان ئاومان نەو برسیمان ئەم ڕۆژ بۆ ڕۆژ سەبونێکیان ئەدا پێمان سەبونیش ئەیان کردە جەبەلۆنێک وە مشک و کۆڵاژدم و پشیلە و گشتی وەبانیا ئەگەڕیا ڕەق وەک بەرد و بەردیش نەو بیشکێنین پێی بخۆین ئاویش نەو بمانکرایەتە ئاو بمان خواردایە ئاوێکیان ئەدا پێمان ئاوێ تاڵ نازانم تاڵ و شۆر و ترش و لوتمان ئەگرت ئەمان خوارد ئیتر فرە پیس و ئاوەکەی ئیتر ئەوەنە پیس و منا خەڵکیش گشتی تووشی نەخۆشی بوو تر ئەمەنە خەڵکی تیا مرد هەیەکێ هەیەکێ دەردێک یەکێ یەک زگچونێک یەگرت زام یەگرت یەکێ ڕشانۆ یەگرت هەرێکێ دەردێک یەگرت لە پیسیە ئەیشیان بردن کاتێکا مرد ئەیان بردن ئەیان ویان ئەینێنە قەور قەوری چی تۆزێ چاڵیان بۆ کرد ئەیان نا ناوی و دوای ئەوان سەوە ڕەش دەریە کرد و دوو سێ سەی تیا بوو پیانە و سەوە ڕەش سەوەکان دەریانە کردن ئەیان خواردن ئیتر من زۆر خۆم وەبیرم تێ بڕێک بوون جەماعەتێک بوون پیانیان و هەڵەبجەی هەڵەبجەیەکان و یعنی قاعەکە دوو بەش و هینە نگرە سەلمان دوو بەش و بەشێکی وەم بەرە بەشێ هەر ساحەی لە ناوەڕاستیا و ئەم بەرەکەی هەڵەبجەی و ئەم بەرەکەی گەرمیانی بوو هەڵەبجەیەکان دوو کوڕیان بوو شەماڵ و غەریب یەکیان تر شەماڵ جسم و باڵای تۆیە بوو غەریب تۆزێ بچووکتر و هەر بەس ئەوەنە هاتن ئاو بوون تەنکەری ئاو هات هاتن ئاو بوون یەکی سەتڵی و دەستیان و ئاو بوون زابتەکە گردیانی و دوینی بۆیان هاورد دوو عەسکەری بۆیان هاورد یەکیان پێما پیانە و بەخوا نازانم ناوی چوو پیانە و مامە خەڵاس سەباحی ناو ئەوەکەیان نازانم ئەوکەیان ناوی چوو پیانە و مامە هەرەی خەڵاس بوون خەڵاس بوو کورد خەڵاس بوو یعنی کورد تەواو بوو ئیتر ئەوەی کورد خەڵاس بوو ئیتر نایە نام خەڵکەکەش پیانە و مامە خەڵاس ئەم منیانە دا لە شەماڵ و غەریب ئەم قاچیان گردو و سەرەو قات و قاچیان بەرزوە کردو و ئەم منیانە دا ژێر پایانە ئەم منیانە دا ژێر پایانە حتا نەیان توانی بەسە زوانە نەیان توانی ڕێ بکەن و لە پێکەوتن ئەمجا هەڵیانی بەستە هینی گۆڵ و ساحەی هین گۆڵیان سەرخوا هەڵیان بەست ئەوە وە کێبڵ دایان دێ ئەم منیانە دا لێی حتا نەیانی کوشت وازی لیان نەهاورد وەختێکشا وەختێکشا کوشتیان وەقەو هینەکەوە مردن وەقەو گۆڵەکەوە مردن هەڵیانی بەست و هەروا دای لە حەبلەکە بڕی و کەوتنە ناو قوڕاوەکەوە بەردەمیان قوڕاو هەتا نا ئەو قوڕاوات نازانم چیان لێکردن تا مەدەیەک نا ئەو قوڕاوەون تێ ئەوەی لەبیرم نایە نازانم زام چۆن بردیانیانن ئامۆزایەترم ئەسمەری ناوە ئامۆزا ژنیەکم وتی هەڵسە قۆڵکە نا ئاودەسە ئاودەست پاکۆک ئەویش وتی ڕووی باوک سەدام ڕەش بێ تاکەی تەعدامان لیەکەن هەر لە سجنەکە وای وت. وتی ئەرە ڕووی باوک سەدام ڕەش بێ هەتا کەی تەعدامان لێکەن دە بمانکوژن و نەجاتمان دەن. ئیتر حەجاج گردی ئەوتی ڕووی باوک سەدام ڕەش بێ. وتی سەدام کوڕ خاڵۆمە. سەد حەجاج گردی ئەمنەی دا لە ئەسمەر ئەمن حەتا دای لێ ئەسمەر هەوتی ڕووی باوک سەدام ڕەش بێ. ئەو هەر دای لێ هەوتی ڕووی باوک سەدام ڕەش بێ. ئیتر دایکمانیش لە هاواریان گوتیان ئەسمەر واز بێرە ئەسمەر قسە مەکە وتی قسەی چی نەکەم لەمە زیاتر ئیتر چیمان پێ ئەکەن. ئەوە سێ مناڵم لە برسا مردوە لە بەرچاو لە بەردەستما مردوە لە برسا نایە بۆی بگیرم ئەوە کەس نازانێ پیاوم چی لاتە ئەوە خۆ مالمە نەگورە ئیتر ئیتر لەمە زیاتر چیم پێ ئەکرێ کورە بمکوژن منەتان ناوم وە زابتەکەی وە حەجاجەی بمکوژە منەتت ناوم ئیتر حەجاج لێیەدا و ئەو ئەی ڕووی باوک سەدام ڕژێ ئەو لێیەدا ئەو گوە قۆ باوک سەدام حەتا حەتا بێوەشی خست دای لێی بێوەشی خستن وازی لێ هاورد. خۆی هەڵە ئێمە دوو نوگرە سەلمان دوو بەش و بەشێکی وەم بەرا بەشێکی وە بەرا یانی ئاوا خڕ وە دەورە بەس یانی بەشێکی ئاوا سجنەکان ئەکەوتە ئەم بەرا بەشێکی ئەکەوتە ئەو بەرا ئێمە وەم بەراین هەڵەبجەیەکانیش وەو بەروون ئیتر دوو تەنک چوار تەنکیان وابزانم دانا و بەخوا باش لە خەیاڵم نییە مەعین چوار تەنکی و دووی وەم بەرا بۆ ئێمە دووی و بەرا بۆ ئەوان تەنکەرێ ئاو هات وتیان ئەم تەنکەرە ئاوەی هن هەڵەبجەییە ئەم بەر نەیە ئاوی لێنەوە بۆ ئەو بەرەکەیە ئیتر من خوشکێکم بەیانی ناوچوو سەتڵی ئاوشی لێ هاورد ئیتر ئەوەی لەو تەنکەرە ئاوەی خواردووە کوشتی خەڵکێ زۆری کوشت خوشکێکم بەیانی ناوە ڕۆی بەیان خوشکم ڕۆی سەتڵی ئاوی هاورد گەیانی قەومان و سەتڵ ئاوەکە دەستی کەوت ڕشیا ئەگەر نەڕشیایە بمان خواردایە سبحان اللە ئیتر ئەو ئاوە ڕشیا ئەگەر نەڕشیایە بمان خواردایە مەشی ئەکوشت هەرچی لەو تەنکەرە ئاوەی خواردووە مرد کاتێ بریان بۆ نگرە سەلمان دامانیان بەزان کریانە ژوورێک و پیانەوە لۆفەکە لۆفەی تاریک نە ئاوی تیا و نە کارەبای تیا و یەک ئەژنۆیە بەس خۆڵە وردەی تیا و خۆڵە سوورە ئیتر قاو قیژ یەک و کەس لە کەس نەو تاریک و ئەونە نەوێ خەڵکیان پاڵە نایان 500 کەسیان کردە ئەو لۆفەوە ئەونە نەوێ خەڵکیان پاڵە ناوە ژوورە ئیتر نەتەزانی کێ کێیە کچێ ئامۆزامان لوێ مرد کوێستانی ناوە هەلە نگرە سەلمان مرد کوێستانێ قیژان دەنگ قیژەی کوێستانە هات لە ژێر دەس و پاوە دایکم وتی ئەسمەر ئەسمەر هەوە دەنگیش خۆ کەس کەسی نەوێ بینی تاریک و وتی ئەسمەر وەی کوێستان ئەقیژەنێ ئەسمەر ئەسمەر ئەسمەریش تی دایک کوێستان و ئەسمەریش تی بەخوا گوێم ها لە دەنگی ها نازانم هارێ کوێ ئەی چی بکەم ئەوە نەزانم قیژەی تێ نازانم هارێ کوێ هەتا بەیانی ئەو مناڵە قیژانی لەژێر دەس و پاوە وەڵا ئیتر بەیانی ڕۆژ وە بووە ئیتر دوو پەنجەرەی سێ پەنجەرەی بچووکی تیا و پەنجەرەکانیان هەڵداوە تۆزێ ڕۆشنوە بووە ناو ژوورەکان ناو لۆفەکە تۆزێ ڕۆشنوە بووە ئیتر تا سەعات دوانزەی نیوەڕۆی مە چاوەڕێی نانمان کرد نان و خواردنمان بۆ بێرن خواردنیان بۆمان ناورد گەیە ئێوارە هەر چاوەڕێی خواردنمان بوو خواردن نەهات یەعنی کردی دوو ڕۆژ ئێمە هیچمان نەخوارد دوای دوو ڕۆژەکە سەبونیان هاوتیان ئەی کوا ئەی چێشت نییە نان نییە نان و چێشتی چی ئەبێ ئەو دەماری دەستانە حەساو کەن ئەوسا بگەڕێن و نان و چێشتی چی ئێوە کورد نیتان ئێوە کوردن ئێوە مخەڕەبینن.